پرسی ریفراندوم لە هەرێم وەک کارتی کی فشاری حزبی مامەڵەی پێوە دەکرێت. بەشێکی زۆر لە پەرلەمانتاران و چاودێرانی سیاسی ڕای دەگەینن. مەترسیەکە لەمەدایە کە ئەم کارتە بۆ هەتا هەتایە بستێنرێت، بۆیە نابێت ڕێگە بدرێت کارتی ریفراندوم بستێنرێت، چونکە ئەم پرسە پرسێکی نیشتیمانی گرینگە. بەڵام بەشێک لە پەرلەمانتارانی پەرلەمانی کوردستان ئاماژە بەوە دەکەن ئەنجامدانی ڕیفراندۆم مافی ڕەوای کوردستانیانە و کارتێکی بەهێزە بۆ کورد. بەڵام ئەگەر بێت و بە شێوەیەکی دروست مامەڵەی پێوە نەکرێ، ئەم کارتە دەسووتێت. دەشڵێن پێویستە بەر لە ئەنجامدانی ڕیفراندۆم قەیرانەکان چارەسەر بکرێن و پەرلەمان کارە بکرێتەوە. دیارە مەسەلەی سربەخۆی و ڕیفراندۆم ئاوەت و هیوای هەموو تاکێکی کوردە لە باشووری کوردستان، یەکێ لەو ڕێکار و میکانیزمانە ئەوەی کە دەبێت لە پەرلەمانی کوردستان ئەم پرسە تاوتوێ بکرێ و یاسای بۆ دەربچوێندرێ بۆ ئەوەی پاڵپشتێکی یاسایی بەهێزی هەبێ. وە دیارە ڕیفراندۆم وەکو ئاشکرایە کارتێکی بەهێزە لەم کات و ساتەدا، ئەگەر بە کۆمەڵی میکانیزم و ڕێکاری یاسایی بۆ نەکرێ هەڵبەتە دیارە ئەم کارتە دەستێندرێ. کارتێکی بەهێزە بەکاری بینین بە شێوەیەکی دروست بەکاری بهێنین. ئەوەش وەک باسم کردنە تا هەموو لایەنەکان ڕازی نەکرن، ناوماڵی کورد ڕازی نەکرێ، ئەو ئاژاو و ناخۆشی ئەو قەیرانان کە ناو کورد هەیە چارەسەر بکرێ. ئێمە پێمان وایە ئەوەی ئێستا هاتوتە پێش دەرفەتێکی مێژوویە، نابێ ئەم دەرفەتە لە دەست بدەین. ئەگەر لە دەستی بدەین 500 ساڵی تریش پێی ناگەینەوە. و ئەگەر چاوەڕێی ئەوەش بین کە ظروفێکی میثالی نمونەیی هەموو شت ڕێگا بۆمان تەخت و خۆش کرابێ لەسەر جادەیەکی قیر بڕۆین، لەوانەیە بە 1000 ساڵی تریش ئەو ڕێگایە تەخت و خۆشە نەبێنینەوە. چاودێرێکی سیاسیش باس لەوە دەکات لە ئێستادا پرۆسەی ئەنجامدانی ڕیفراندۆم بە حزبی و کەسی کراوە، بۆیە مەترسیەکی گەورە هەیە ئەم پرۆسەیە شکست بخوات و سەرکەوتوو نەبێت. فرسەتێک هاتوتە پێش ئێستا بە تایبەتی لە زروفەی کە ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ناوچەکەدا دەگوزەرێت کە بیر لەوە دەکرێتەوە سنوورێک بۆ ئەو پاشاگەردانیەی لە ناوچەیە دابندرێتن و کوردستان خۆی لێ دەربخاتن لەو پاشاگەردانیە و ئەویش ئیرادەی خۆی تەسبیت بکا. بەداخەوە حزبایەتی تەسک کاریگەری تێدا کردووە و وای لێ کردووە ئەو فرسەتەیە زۆر جار هەیە بکەوێتەوە لێژیەوە یا بکەوێتەوە حالەتێک کە ئەگەری سەرکەوتنی کەمتر بێتن، چونکە هەر پرۆسەیەک پێویستی بە خۆسازدان هەیە لە بواری ناوخۆیی و دەرەچیدا. چاودێرێکی سیاسی دەڵێت لە ناوخۆشدا هیچ لایەنێکی سیاسی دژی ڕیفراندۆم و سەربەخۆی کوردستان نین، بەڵکو شێواز و ڕێکارەکانی ئەنجامدانی ڕیفراندۆم بۆتە جێگەی ڕەخنەی بەشێک لە هێزە سیاسیەکان. خوازیارن پاڵپشتی یاسایی و کۆدەنگی نیشتیمانی لەسەر بێت. خالصفکری KNN هەولێر.